خۆشحاڵم بە دیدارتان خەڵکی قەزای سۆران و دەوروبەری. لە درێژەی بەسەرکردنەوەکەی بۆ دەڤەری سۆران، ئێوارەی ئەمڕۆ بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە خەڵکی دەڤەرەکە، مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی ئێوارە کۆڕێکی جەماوەری لەژێر ناونیشانی فاکتەرەکانی بەدیهێنانی ئاشتەوایی لە هەرێمی کوردستان بۆ مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان ساز کرد. لە ئێوارە کۆڕەکەیدا مامۆستا عەلی باپیر فاکتەرەکانی ئاشتەوایی خستە ڕوو بۆ نێوان لایەنە سیاسییەکان و تەئکیدی لەسەر ئاشتەوایی سیاسی کردەوە. بۆ ئەوەی ئێمە بتوانین ئەوەی کە دەمانەوێت بیگێڕینەوە لە نێو خۆدا وەکو لایەنە سیاسییەکان و بە گشتی خەڵک و جەماوەر لەگەڵ بڕیاربەدەستان و دەسەڵاتدا کە تا ڕاددەیەک ئیشەکەمان لە گرێشە نەچووە و تەبایی سیاسیمان لە دەست داوە، لە جیاتی تەبایی بارگرژی هەیە و لە جیاتی پێکەوەبوون لێکترازان هەیە بە تایبەت لە نێوان خەڵک و جەماوەر یا بەشێک لە خەڵک و جەماوەر و حوکمڕان و دەسەڵاتداراندا. هەنگاوی یەکەم ئەوەیە کە ئێمە لە بەزەیی خوا نائومێد نەبین. هەر کەسێک تووشی نائومێدی بوو، نائومێدی ئینسان بە بنبەست دەگەیەنێ، بنبەستیش ئینسان بە بە چۆکداهاتن دەگەیەنێ. لە بەشێکی تری کۆڕەکەیدا مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی باسی لەوە کرد، لە ژیانی مرۆڤدا پاشاگەردانی و بێسەروبەری نییە، خوای گەورە کۆمەڵێک یاسای داناوە لە ژیانی مرۆڤ، ناڕێکی و نایاسایی لە کاری مرۆڤدا سەرەڕای بێفەرمانی خوای گەورە دەبێتە کۆسپ بۆ بەڕێوەچوونی ژیانێکی ئاسایی. نیزام بجوڵێنەوە تووشی پاشاگەردانی و تووشی لێکترازان و لێکدابڕان نابین. ئەو سەیارانەی کە بە پێی یاسای هاتوچۆ دەچن لە سایدی خۆیان و بە خێرایی کە بۆیان دانراوە و بە پابەندی بە یاساکانی هاتوچۆوە تەماشا دەکەی لە ڕووداو دوور دەبن. بەڵام ئەگەر سایەقێک ئەگەر کەسانێک گوێ نەدەنە یاساکانی هاتوچۆ تووشی حادیسە و ڕووداو دەبن. کەواتە ئێمەش مادام کەون بە یاسا بەڕێوە دەچێ، لە ژیانی بەشەردا پاشاگەردانی نییە، بێسەرەوبەرەیی نییە، خوا کۆمەڵێک قانوون و یاسای داناوە لە ژیانی بەشەردا کە ئەگەر ناڕێکی و نایاساییمان بینی دیارە ئێمە لە یاساکانی خوا لامان داوە. هەر لە درێژەی کۆڕە جەماوەرییەکەدا مامۆستا عەلی باپیر باسی لەوە کرد، خوای گەورە فەرمان بە کۆمەڵگەی موسڵمان دەکات سپاردەکان بە خەڵکی شایستەی خۆیان بسپێرن. وما وما اضاعتها یانی زایە بوونی سپاردە چیە؟ فەرمووی اذا وسد الامر الی غیر اهله فانتظر الساعە ئەگەر کار بە غەیری خەڵکی شایستەی خۆی سپێردرا چاوەڕێی کاول بوونی بکە. دیارە مەبەستی ساعەی کوبڕا نەبووە ئاخیر زەمانی گەورە یانی ئاخیر زەمانی هەر کارێک کۆتایی هەر کارێک کاتێک دێ بە کەسێکی نائەهل سپێردرابێ. ئەمیری کۆمەڵ ئاماژەی بەوەدا ئێمە لەگەڵ حەقداین لە هەر کەس و هەر لایەکەوە بێت و دژی ناحەق و ستەمین لەگەڵ هەر کەس و هەر لایەکەوە بێت. وە فاکتەرێکی دی هۆکارێکی دیکە ئەوەیە کە ئێمە لەگەڵ حەقدا بین لە هەر کەسێکەوە بێ و لە هەر لایەکەوە بێ و لەگەڵ دژی ناحەق بین دژی ستەم بین، دژی لادان بین لە هەر کەسێکەوە بێ و لە هەر لایەکەوە بێ. شایانی باسە بە مەبەستی بەسەرکردنەوەی دەڤەری سۆران مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان ئەمڕۆ سەردانی دەڤەرەکەی کرد و چەندین کۆڕ و کۆبوونەوە و سەردانی کۆمەڵایەتی ئەنجامدا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.